بینەرانی زێدازیزی کەناڵی کوردستان 24 و پاسی یادگار سڵاوتان لێبێت هاتینەوە خزمەتتان بە خۆشحاڵیەوەم جارە لە ڕواندزین دیارە ئێمە هەفتانە پێمان ئەڵێن هەندێک جار گلەیشمان لێیەکەن ئەڵێن ئێوە سەردانی هەموو شارەکان ناکەن بەڵام ئەڵلقەکانی ڕابردووی بەرنمەکە شایەتە کە ینی لە سلێمانی لە هەڵەبجە لە ڕانیە لە کۆیە لە شەقلاوە لە زاخۆ لە ئاکرێ لە دهۆک لە سۆران لە چۆمان لە زۆر شوێنی دیکەش کە من ئێستا هەموو ناوەکانم لەبیر نیە ئێمە بە بەردەوامی سەردانی شار و ناوچە جیاوازەکانی هەرێمی کوردستانەکەین و ئیشی بەرنمەکەش ئەرکی ئێمەش لەم بەرنمەیە ئەوەیە کە سەردانی ناوچە جیاجیاکان بکەین و ئەوانەی دەنگیان ناگا بە شارە گەورەکان دەستیان ناگا بە شارە گەورەکان داواکاریەکانیان بگەێنین بەلایەنی پەیوەنددار ئەم جارە لە ڕوان دزین دیارە قسە زۆر زۆرە لەسەر ئەم شارە ئەزیزە بیکەین بەڵام هاوڵاتیان بە گشتی و ئەوەندەی ئێمە ینی تەلەفۆنمان بۆ هاتووە و قسەمان لەگەڵ خەڵک کردووە گلەیان هەیە لەوەی کە شارەکەیان تا ڕادەیەک بێنازە تا ڕادەیەک وەکو پێویست لە چاو شارەکانی دیکە لە چاو ناوچەکانی دیکە گرنگی پێنەدراوە لە زۆر ڕووەوە لە ینی زۆر جار باسی خزمەتگوزاری ئەکرێت زۆر جار باسی ئاو ئەکرێت ینی ئەوترێت سەرچاوەی جوانترین ئاوی کوردستان لێرەیە بەڵام خەڵکی شارەکە بەدەست بێ ئاویەوە تا ئێستا ئەناڵێنن یاخود بەدەست پاکنەبوونی ئاوەکەوە بە نسبەت پەروەردەوە بە نسبەت زۆر ینی لایەنی گەشتیاریەوە کە ئێرە ئێجگار جوانە بەڵام کە لە دەرەوە دێی بەرەو ئێرە هێندەی خۆڵ و بەرد ئەبینی هێندە سەوزایی نابینی زۆر بابەتی دیکەش کە ئێمە مەبەستمانە ئەمڕۆ قسەی لەسەر بکەین ئەوەندەی کات ڕێگەمان پێ ئەدا بیگەێنین بەلایەنی پەیوەنددار ئەگەر تا ئێستاش ئاگیان لێ نەبووە لە دوای ئەم بەرنمەیەوە ئاگادارن کە لێرە دۆخەکە چۆنە و بە چ شێوەیەک ئەگوزەرێ بۆ ئەوەی لای لێ بکەنەوە من زیاتر ناڵێم بۆ ئەم بەرنمەیە پێنج میوانم هەیە لەگەڵ کۆمەڵێک هاوڵاتی ئەزیز و بەڕێز کە هاوکاری من ئەبن لە پێشکەشکردنی بەرنمەکە هەر لە دەستە چەپی من هەریەک لە بەڕێزان خاتوو کوێستان ئەحمەد قایمقامی ڕواندز زۆر زۆر بەخێر بێن کاکە نەجات مەجید سەرۆکی شارەوانی ڕواندز ئێوەش بەخێر بێن مامۆستا چنور مەزهەر بەڕێوەبەری پەروەردەی ڕواندز سەرچاومان هاتن هەروەها کاک تۆفیق ڕەفیق بەرێوبەری فەرمانگەی ئاوی ڕواندز ئێوەش بەخێر بێن سەرچاوم هەروە کاکە چیا محەممەد بەڕێوەبەری گەشت و گوزاری ڕواندز سەرچاومان هاتن بەو هیوای بتوانین خەم و کێشەکان وەکو خۆی بگەێنین بە خێراتنی تەواوی ئەو هاوڕێ ئەزیزانە شەکەم کە ئەمڕۆ لەگەڵ منە هاوکار ئەبن بۆ ئەوەی زۆرترین داواکاری زۆرترین تێبینی زۆرترین پرسیار وەڵامی بۆ وەربگرینەوە کوێستان خان گەر لە جەنابتانەوە دەست پێ بکەم دیارە ئێوە سەرۆکی یەکەی کارگێڕی ئەم سنوورن لەوەتی هاتوونەتە ئەم پۆستە هەستەکەن ئەوەی پێشکەش بەم شارە کراوە شایەنی قوربانیەکانی ئەم شارەیە شایەنی خەباتگێڕی ئەم شارەیە لە کاتی بەعسە خەڵکی ئەم شارە پشتگوێ ئەخرا ناحەقی بەرامبەر ئەکرا غەدری لێکرا لە بەرەوەی کورد بوون سەردەمێک پایتەخت بووە ئێرە بەڵام ئێستا جەنابتان لە من باشتر ئاگادارن لە چ دۆخێکایە چۆنی ئەبینن و بۆ وایە سەرەتا بەخێرهاتنتان دەکەن کە ئەمڕۆ قەزا جوانەکەی ئێمەتان بەسەر کردەوە تەمان لەو ماوەی کە من دەست بەکار بووم نزیکەی سێ ساڵێکە بێت کە ئێمە هاتین نەک وەزعی دارایی لێرە لە هەم خۆتان دەزان لە کوردستانە وەزع دارایە تەسیرێکی زۆری هەبوو لەسەر پرۆژە خزمەتگوزاریەکان بەڵام لەگەڵ ئەوەشدا ئێمە کۆڵمان نەداوە نەمان هێشتووە ئیشەکان ڕاوەستن ئەوەی پێمان کرابێ هێندێک شت کراوە لە ڕەواندز بەڵام لە ئاست تموحی ئێمەدا نەبووە بەڵام هەوڵی جددیمان بۆ داوە و ئەمەوێ ئەوەش بڵم کە من وەکو قایم قام هەفتانە یەک ڕۆژم تەرخان کردو بۆ بە دواداچوونی پێویستی هاوڵاتانی خۆم لەم قەزایە و هیچ نەکرابێ نەخێر شت کراوە بەڵام لە ئاست تموحی ئێمەدا نەبووە شاری ئێمە سنووری ئێمە پێویستی بە زۆر زیاتر لەوەیە کە خزمەت بکرێت بەڵام نەکراوە بەڵام ئەو وەزعە دارایی کە باسم کرد ئەو وەزعە دارایە تەئسیری هەبووە لەسەر خزمەتکردنی شارەکە. بەڵام ئەمە تا 2014 بەڵام خەڵک هەیە باسی پێش 2014 شەکا ئەڵێ پارە هەبووە بەڵام هەر خزمەت نەکراوە ئەو کاتە من لێرە نەبووم و بەرپرس ئەوەندەی ئێوە بەدواداچوونتان کردبێت. ئەوەی ئێمە لامانە من ئەمەوێ باس لەوە بکەم مەجموعە پرۆژێکمان هەیە ئەگەر مەجالم پێ بدەی تقریبا هەشت پرۆژەی زەخمە لە ناو ڕەواندز لەوانە کۆنکریتکردنی شەقامەکانە ئاوەڕۆیە دروستکردنی ئاوەڕۆیە هۆڵی بۆنەکانە کۆمەڵێ نەخۆشخانەی پەنجە قەلەوێرەیە لە ڕەواندز کە خۆی لە هەش بابەت دەگرێتەوە ئەوانە دراونە بەڵێندەر لە 2013 2014 بەڵام ئەو وەزعە دارایە بەسەریدا هات بەڵێندەر وەری گرتووە هەندێکی لە کارەکان 150 تەواو بووە بەڵام هەنێکیشی ماوە لەبەر ئەوە کامیان هێشتا دەستی پێ نەکردووە؟ زۆربەیان ئەمانە کراوە هۆڵی بۆنەکان دەستی پێ نەکردووە بۆ پرۆژانە تەواو بوون؟ نە تەواو نەبوون ئەمانە کە دراون ئیحالەی بەڵێندەر کراوە بەڵێندەر دەبێ بیکات ئەو پرۆژانە بەڵام هەندێکی سەدا پەنجای تەواو بووە هەیە سەدا شەستی تەواو بەڵام بووە. زۆر جار یانی باس لەوە ئەکرێ کە بەڵێندەرەکان هەندێکیان کەمتەرخەمیان هەبوو بەڵام ئیجرائاتیان لەگەڵ نەکراوە. من کە هاتم ئەمانە وەکو بە جەنابتم وت ئەمانە دراونە بەڵێندەر بەڵام وەزعی دارایەکە ئەمانە وازیان هێناوە لە ئیشەکەی خۆیان نەیان کردووە بۆ بەڵام نمونە ئێستا شوقەکانی پرۆژەکان لە ڕەواندزمان زۆربەی هەیە. هەرێمی کوردستان دەستی پێکردۆتەوە. ئێمەش چاوەڕێ دەکەین ئەمانەمان هەمووی بەدواداچوون کردووە ئێوە لەگەڵ پێشکێشمان کردووە. بەڵێندەرەکان قسەتان کردووە؟ بەڵێندەرەکان تا پارەیان بۆ سەرف بکرێت ئێمە لەگەڵ سەروی خۆمان قسەمان کردووە کەی پارەیان بۆ سەرف بکرێت ئەوانە دەست بە کارەکانی خۆیان دەکەنەوە. کەی سەرف دەکرێ ئەوەندەی ئەوە زانیاریتان ئەمێنێتەوە لە وەرگرتبێت؟ سەروی ئێمە چاوەڕێ دەکەین ئێستا وەکو خۆتان ئێوە ئاگادارن یانی لە وەزارەتەکان پلانی چوار ساڵی خۆیان دەدەن بە حکومە پلانی چوار ساڵی خۆیان ئامادە کردووە کە دەست پێ تەسلیمیشیان بکەنەوە کردووە بەڵێ. و ئێستاش ئەمەوێ هەر لێرەوە ئەوەش باس کەم کە مژەیەک بە هاوڵاتیانی خۆم بدەم مەسەلەی ڕێگاوبانەکان خۆتان دەزانن کە تێک چووە بەڵام ئێمە لەو سێ ساڵی خۆشمان ئەگەر نەمانتوانی بێت چاک چاکی بکەین بەڵام توانیمانە هێندێک نۆژەنی بکەینەوە. بەڵام ئێستا ه کیلومتر بۆ قەزای ڕەواندز دەرچووە ئەو ه کیلومتر لە جوندیانەوە دەست پێ دەکات هەتا حافیز کە سنووری ئێمەیە ڕێگا سەرەکیەکانە ئەمە چاوەڕێ دەکەین لە هەفتەی داهاتوو دەست پێ بکات هێندە ڕێکار ماوە لە هەولێر واتە وڵاتیانی ئەم سنوورە چاوەڕێ بکەن کە لە هەفتەی داهاتوو بەڵێ ئینشاڵڵا لەم ماوەیە لە چی سەبارەت بە ئەو تونێلە یانی لە دۆڵی ئالانەوە تا ڕواندز و ئەمە ماوە تونێلەکە جارێ نەگەیشتۆتە لای ئێمە بەڵێ هێشتا نەگەیشتووە بە قۆناغی خۆی تەواو دەبێت بەڵام ئی شەقامەکان چاوەڕێ دەکەین لە هەفتە دە ڕۆژی تر ئەمە دەست بە ئیشەکانی خۆی بکات سپاستانەکەم بێگومان بەڵام ئەگەر ڕوخسەت هەبێت شتی تریش کۆمەڵە پرۆژەی ترمان هەیە کە زۆر پێویستە بۆ ڕەواندز کە بکرێت ئەمانەش هەموو دەرخستەی بۆ کراوە و سەروی خۆمان ئاگدار کردەوە گەیاندومانتە شوێنی مەبەست کە ئەوانەش چاوەڕێ دەکەین لە داهاتوودا بخرێتە بەرنامەی حکوومەت لە هەمان کاتدا هەندێک شتیش کراوە لەم ماوەی کە ئێمە دەست بەکار بووین بە داتا لە لاما کە شتەکان ئەگەر کەمی دواتر دێمەوە خزمەتت بۆ ئەوەی لەو لەو کاتەوەی جەنابتان بڵێن بوون بە قایمقام چ پرۆژەیەکی ستراتیژی بۆ هاوڵاتیانی ئێرە جێبەجێ کراوە کاکە نەجات ئێوە سەرۆکی شارەوانین دیارە مەرجعتان وەزارەتی شارەوانی و گەشت و گوزارە بۆ بەشە شارەوانەکەی لای تۆ بم بۆ گەشت و گوزارەکەش ئەچمە خزمەتی کاکە. ئەوەی لە ناو شارەکە ئەبینرێ هەست ناکەی یعنی من چەند ساڵ بن وابزانم پێ ساڵ شش ساڵ پێش ئێستا لێرەدا بەزیوم تێپەڕیوم گۆڕانکاریەکی ئەو تۆ بەدی ناکرێت هۆکارەکە چییە؟ سەرەتا بەخێر بێن کاک یادگار بۆ قەزای ڕواندز بەسەرکردنەوەی شارەکەمان بەخێراتنی و میوانە بەڕێزانش ئەکەم تەبعەن من ئەوەی متابعی بەرنامەی جەنابتم کردبیتن بچی هەر شارەکی ئەو گلەی و گازاندانە لە هەمووی هەر هەبووە یعنی من نەم بینیوە لە قەزایەک لە شوێنێک جەنابتان چوو بن هەمووی هەڕازی بیتن شتیوا لە گۆڕێ نییە ئێمەش طموحمان زیاترە لە شاری خۆمان بەڵام تۆ بڵێ بەڵام ئەکرێ یان تۆ بڵێ ناوچەیەکیش نمونە بێ لە ناو ئەو هەمووی بۆ نمونە ئەو هەموو قەزایی ڕۆیشتوم من خراپ بووە دۆخی خزمەتگوزاری بۆ نمونە بمان وتە لێرە جیاوازە. بەڵێ ئێستا بەو شێوەی خراپ نیە وەکو جەنابت باسەکە یانی ئەوەی باسم نەکرد ئەوەی بە من گەیشتووە ئەگەر وانە بڵێن نا یەک شت هەیە من لە ڕووی پاک و خاوێنیەوە پێم وایە قەزای ڕواندزێک کە لە شارە هەرە خاوینەکان کە ئێمە لەوەتەیمە دەست بەکار بووینە تاکیدەشی زۆرمان لە ڕێگەی کۆمپانیاوە لە ڕێگەی کۆمپانیاوە بەس ئێمە سەرۆکی لیژنەی و کۆمپانیای نەلێرە متابعە لەسەر کۆمپانیای دەکەین لە ڕووی ڕێگەوبانی ناو شاریش ئێمە کێشەیش ئەو تۆمان نییە لە ناو شار تەنها لە هەندێک گەڕەک کە ئەویش لە پێش قەیرانەوە دراوە بە بەڵێندەر نزیکەی 140 50 تا شێستیش لە هەندێک پرۆژەکان جێبەجێ کراوە چاوەڕێ ئەەکەین لەگەڵ حکوومەتی نوێ دەست بەکاربوونی ئەو حکوومەتەکە ئێستا لە سەتای دایە هەوڵیشمان داوە لە ڕێگەی جەنابی قایم قامیش بە خۆشحاڵیەوە دایمن لە زۆربەی پرۆژەکان پاڵپشتی ئێمە بووە بۆ سەرجەم فەرمانگەکان بە تایبەتی بۆ شارەوانی بزانم ئایا هەماهەنگی نێوان ئێوە حەزەکە نوێنەری شارەکە حەزەکەم من حەزەکەم ڕاستیەک بڵێم یانی لە بەرنامەی جەنابتانەوە ئەو هەماهەنگی لێرە هەیە لە کم شار هەیە بەڕاستی بەتا جەنابی قایمقام کە دانیشتووە من نەوە نییە کە لە بەرا لە بەرەو ڕوو ئێمە دانیشتوە بەڵام هەمانگەکی تەواو پاڵپشتێکی تەواو لە پرۆژەکانی ئێمەی کردووە زۆر جا هەبووە بەخۆی بەدواداچوونی بۆ پرۆژەکانی ئێمە کردووە. باشە ئەوەندەی خەڵک مراجعەی ئێوەی کردووە و ئێوەی بینیوە و ئێوە بەسەرتان کردوونەتەوە گرنگترین ئەو کێشانە چین کە هاوڵاتیان بەدەستیانەوە دەناڵێنن لای ئێوە تا ئێستا چارەسەر نەکراوە یان دەسەڵاتی چارەسەرکردنیتان نەبووە؟ بەڵێ تەبعەن خۆت ئەزانی کێشەکی کێشەک هەیە لە زۆربەی شارەوانیەکان ئەویش بریتیە لە کێشەی موڵکداری. بەڵێ. کێشەی موڵکداری لە ساڵی حەفتایەکانەوە قەرارێک هەیە قەراری 117. لە ساڵی حەفتا پاش ئەوەی تەعدیل کرایە لە بە قراری نۆهەت لە ساڵی 75 زۆربەی مڵکەکان کراون بە بە میری واتە بە ناوی وزارەی مالیە یان زراعەیە ئیتر ئەوە لە ڕووی عشایەکەی خەڵکەکە خۆی بە ساحێبەزانی حکومەتیش خۆی بە ساحێبەزانی یانی ئەو کێشەی هەرە گەورەیەکە ڕۆژانە ئێمە ڕووبەڕوو ئەبینەوە لەگەڵ باشە پێشتر کێشەی نەبوونی تاپۆ چۆن چارەسەر کراوە بۆ نمونە من گەڕەکم لایە پێم وتراوە کە خەڵکێک ئەوێ ئێستا خانوو بکە ڕێگری لەکرێ لە کاتێک کە پێشتر خەڵک لەوێ خانووی کردووە نەکەر خانووی کردووە سلفەی عقاریشی وەرگتووە بۆ خانووەکەی کەچی ئێستا ڕێگە نادرێ خەڵک لەوێ خانوو بکات. شتی وا نیە لە گۆڕێ ئەو زیانەی کە ڕێگە پێدراوە ئێستاش لە هێزا ڕێگە پێدرێتن ئەوەی کە لە ڕووی نەخشەی بنەڕەتی لە شارەوانیمان هەیە لە 2001ەوە مسەدەقە ئەو زیانێک کە مەشمولن ڕێ پێ بدرێ ئێمە ڕێگریمان لە کەس نەکردووە بەڵام ڕێگەش بە تەجاوز نادەین. ئەی ئەوانەی بۆ نمونە لە گەڕەکی کاولۆکان بۆ یەکێک لەو نمونانەی کە ڕێگە نادرێ ئێستا خەڵک لەوێ عرزەی خۆشی بک بە خانوایە ئەگەر شوێنەکە سەکەنی بێتن نیشتەجێبوون بیتن ئێمە ڕێگە پێدن بەڵام ڕێگە بە شوێنی زراعی نادەین پێشتر چۆن کراوە ئەوە دەبی پرسیار لەوانەی پێشتر بکەیت بەڵام من خەڵکیش ئەو وەڵامەیە ئێستا من دراوسێکەی من نەکەر کردوێتی بە خانوو سولفەی عقاریشی وەرگرتووە بۆچی ئێستا من بۆم نییە شوێنێکم بەخۆی لەسەر دروستکەم لە کاتێکە مڵکی خۆم بەخۆی کاک یادگار ئەمە لە وەزیفینە وەزیفە ئەمانەتە یعنی قانون و ڕێنمایت لە بەردەستەوە نییە بەپێی ئەو قانون و ڕێنماییانە تو ئیش ئەەکەی لە شارەوانی یان لە هەر فەرمانگەچکە لە هەر بەڕێوەبەرایەتێکیکە بیتن بۆیە ئەگەر شوێنێک گونجاو بێتن بۆ دروستکردنی خانوو ئێمە ڕێگەی پێدن گونجاو نەبیتن نتوانین ڕێگەی پێ ئەگەر پێشتریش ڕێگەی پێدرابێ ئەگەر پێشتریش ئەوەی پێشتر بە گەندەڵی ڕێگەی پێدراوە من باسی ئەوە ناکەم بە گەندەڵی ڕێگەی پێدرا نازانم ئەو بابەتە چۆنە بەڵام ئەگەر تەجاوز بوو بێت بڵێ بە ناحەق ڕێگەی پێدراوە ئەکی هەر بەو سپاستانەکەم سپاستانەکەم کاکە نەجات مامۆستا چنور بە نسبەت پەروەردەوە دیارە ئێوە ماوەیەکی زۆر زۆر نییە بڵێنم پۆستەتان وەرگتووە بەڵام زیاتر ئەوانەی کە کێشن بە تایبەت ئێستا لە دەستپێکی ساڵی نەی خوێندن و ساڵی نوێ ئەکادیمین ئەو کێشانە چین کە ئێوە بەدەستیانەوە ئەناڵێن و و هاوڵاتیانیش گلەی و گازندەیان لێ هەیە زۆر بەخێربێن سەرچاومان ئەمن ماوەی ساڵێک و سێ مانگە پۆستی بەڕێوبەری پەروەردەم وەرگرتیا لە ناو ڕواندزێ بە نسبەت مامۆستایان زۆر پێویست بوو ڕێکخستنەوەی میلاکات بکرێت چونکی مامۆستای بنەڕەتی زۆر زۆر بوو مامۆستای بنەڕەتیان زۆر بوو جا ئیستا خەریکین ئەو ڕێکخستنەوەیەکەین ئەوە بوویتە کێشە لە بۆمە مامۆستا زۆر زۆرە مامۆستای بنەڕەتی یعنی یەک هەتا شەش جا ئەو مامۆستایانە کاتێک کە گواستنەوەیان لە بۆکەین ناڕازیە بن ینی زۆر پێیان ناخۆشە ئەو کێشە دروستەبی بەڵام ئەمە ناچارین دەبی ئەوەی هەر بکەین ئەو ڕێوەیەک چارەسەری یەکەن و پێشنیازی چ چارەسەرێکتان ئەمە لیژنەی پێک دەینین ئەو قوتابخانانەی کە پێویستن دەگوازینەوە دایانێ ئەوەی زیادین سەری خۆمان ناچارین ئاگدار بکەینەوە لە هەمان کاتیشدا ژمارەی زۆر بەڕێوبەر و یاریدەدەر ماوەیەکی زۆر بوو لە لەو پۆستانە بوون هەروە هەندێکیشان وەکو پێویست نەبوو نزیکی 38 بەڕێوبەر و چاردە یاریدەدەر گۆڕانکاریمان پێکردن بە بەڵگە یەکێک بۆ لەو کێشانەی کە ڕووبەڕووی تۆ بۆتەوە بە شێوەیەکی کەسی کە هاتوون کۆمەڵێک پۆست هەبووە ماوەیەکی زۆر زۆر بە دەستی یەک کەسەوە بووە کە گۆڕانکاریتان تیا کردووە ڕێگریتان بۆ دروست بووە ئێوە توانیتان سەرکەوتوو بن لەم لەم ڕێگریانە توانیان سەرکەون بەسەر ئێوەیە بێگومان سەرکەوتوو بووین یەکەم جار هەندێک زەحمەت بوو لە بۆم بەڵام کە پلانەکەم داڕێژت بە هاوکاری یەکەی سەرپەرشتیکردنی بنەڕەتی و ئامادەی و هەروەها خەڵکەکەش تاڕادەکی زۆر زۆر هاوکار بوو یانی هەستمە کرد هان هانیانەدام دەستخۆشیان لێ کردم ئەوانەی کە گۆڕدراویشن ئەو بەڕێوبەر و یاریدەدەرانە بە بەڵگە گۆڕدراون یانی ڕێزلێنانم لە بۆ کردینە بەخشین و ڕێزلێنانم لە بۆ کردینە ئێستاش لایەزال زۆربەی هەرە زۆریان سەردانی من ئەکەن و زۆر جار کە دێنە پەروەردە سەردانمان ئەکەن عەفو لە هەمان کاتیشدا ئەو گۆڕانکاریە کە کردمان توانیمان بەرهەمەکەی یعنی بەرهەمەکەمان بینی ینی هەستمان کرد ئاستی زانستی قوتابیان بەرز بەوە ڕاستی ینی بەڕێوبەر زۆر زۆر گرنگە لە قوتابخانەی ئەمن ئاگام لێ نییە لە قوتابخانەی ینی هەم ڕۆژێ لەگە بەڕێوبەرەکەی نیمە لە قوتابخانەکەی نیمە بەڵام بەڕێوبەر لە ناو قوتابخانەی تو بەڕێوبەر سەرکردەی قوتابخانەی خۆیتی جا هەستمان کرد لە کۆتایی ساڵ ئاستی زانستی لە ڕواندزێ بەرز بۆوە یعنی دوو ئەوەندەی ساڵانی پێشتر بەرز بۆوە ئەوە لە بۆ من یعنی زۆر زۆر دڵخۆشکەر بوو. باشە ئێرە سنوورێکی ساردە. لە زستانەوە عادەتەن بەشێکی باشی خوێندن لە قوتابخانە بنەڕەتیەکان و لە ئامادەیەکانە کەوێتە ناو زستانەوە کێشەکانتان چییە لەم ڕووەوە سەبارەت ینی من بیستومە هەندێک لە هەندێک مەکتب هەندێک پۆل هەیە قەرەباڵغی یەکەن چکە پۆلەکە زۆر زۆر ساردە بۆ ئەوەی بە زۆری ژمارەی کەسەکان گەرم بێتەوە بێگومان ئەمە تەنها بۆ ڕواندز ڕاست نیە بۆ شوێنەکانی دیکەشم کێشەیە لەم ڕووەوە داواکاریتان چییە و کەم و کوڕیەکانتان چین؟ کەم و کوڕیمان زۆر زۆرە هەتا ئێستا لە ڕواندزێ کە 2009 بەڕێوبەرایەتی پەروەردە لە ڕواندزێ بینایی نییە ئەنی بینایە قوتابخانە کرایتە بینایە ناوبڕی لێکرایە نیوە بینای پەروەردەیە نیوەش قوتابخانەیە یعنی زۆر فەرمانگە هەیە لێرە و کێشەی لێرە ئەوە وایە زۆربەی قوتابخانەکان ئێستا ئەتوەکو باست کرد ئەوە بەرەو وەرزی سەرمابوو نەچین یعنی پێویستیان بەوێ ئیزۆگامیان لۆ بکرێتن لەبەرەوەی ئاویەداتن ئێستا ئەوە خەریکین ئەمن لە لای خۆ ئامارەکەم وەرگرتی ئەو قوتابخانانەی بەو شێوەینە دەبی ئەمن ئیزۆگامیان هەر لۆ بکەم ئێستا بەرەو وەرزی سەرمابوو نەچین ئەمە پارێکە نەوتمان هەبوو بەڵام سۆبەکان وەکو پێویست نەبوو ئێستا لە هەمان کاتدا وەختی دەوامکردنێ زۆربەی هەر زۆری قوتابخانەکان بەبێ سەبوڕەی whiteboard یان وەکو پێویست نییە یعنی بەڕاست بەڕاستی سەراحەتەن ئێستا ئەم بەڕێوبەری پەروەردەیمە با بیرۆکەی جوانم هەبی با سەرکەوتوو بم با دڵسۆز بم بەڵام کە میزانیەکی وام لە بن دەستی نەبی ئەو کەم کوڕیانەی خۆم پێ چارەسەر بکەم بێگومان بەردەوام ئێستاش ئەو وزیرەی کە دکتۆر ئالان دەست بەکار بووە یعنی بەردەوام ئەمە داوای دەرخستەمان لێ ئەکاتن یعنی ئەرێ کەم و کوڕیەکانتان چییە لە بۆمان بنێرن هەمووشمان لە بۆی ناردی هەموو ئاگدارمان مامۆستا من دێمەوە خزمەتتان کاک تۆفیق ئێوە دیارە بەڕێوەبەری فەرمانگەی ئاوی ڕواندزن ئەم بوارەش با بڵین هاوڵاتیان هێشتا هەر گلەییان لێ هەیە ینی تا ئێستا وترێت جەنابتان ماوەیەکی تولانیە لەو پۆستەن ئەوترێت ئەم کێشەیە چارەسەر نەکراوە بۆ نمونە گەڕەک هەیە ئاوی لەگەڵ ئاوی ئاوەڕۆ و زێرا بە تێکەڵ بووە گەڕەک هەیە تا ئێستا ئاو ئەکڕێت هۆکاری چارەسەر نەبوونی ئەم کێشانە چین؟ سەرەتا زۆر سپاس بەخێر بن سەرتا بۆ شارەکەمان ئەوەی کە جەنابەت کە باسی لە پێشەکی ئێستا کە دووبارەش کردەوە هیچ دوورە لە ڕاستی برێن ئاو لە ڕەواندز پیسە ئەوە خاڵی یەکەمیان باشە ڕاستە گرفت ئاوی گەڕەکی شۆڕش لێرە پاکە هەموو شوێنێک پاکە بێخەم بێخەم واتا وڵاتیان بێخەم ئەتوانین ئێستا کە دوای دوای بەرنامە خۆمان تەسویر بکەن بە چ شێوێک ئاوەکە هەڕ ئێنجێت و بە شێوێک دابش ئەکرێت باشە بە چەند ڕێگا تاقیمەکرێت بە ناو کۆمپاکدا ئەڕوا فلتەرات بە ناودا ئەڕوا واتە کێشەیەک نییە لە ڕواندز ناوی کێشەی ئاو بێت جەنابی قایمقام کێشە بە کاک تۆفیق قسەی خۆی بکات ئێمە نارین پەپولین لە دایرەکەمان دانیشتوینە ئێمەش معرەزین لە بۆ گوناح لە بۆ ئەوە بەس ئەوەی کە ئێستا لە 2016 تا ئەوڕۆ ئەمە بۆ ڕواز کرایت باوەڕ ناکەم هیچ خەزاک لە بۆ ڕواز کرابی لە ڕووی چیتان کردو بۆ نمونە بۆ نمونە کۆمپانیای باکوور هەڵسا بە دروستکردنی پرۆژەی ئاوی بێخاڕواندز کە گەیاند بە کولفەی 2 میلیۆن و 900 هەزار بە هاوکاری UNDP و بە سەرپەرشتی حکوومەتی هەرێمی کوردستان دۆلار بە سەرپەرشتی کردووە بەڵێ بەر بە سەرپەرشتی کردووە بەڵام ئەوان کردویانە بەڵێ قەی ناکە بەس ئەخر چێ هەوڵی داوە هەر حکوومەت ئەمە هەوڵماندا حکوومەت هەوڵی داوە کە پەرچەشی ئەو ڕێکخراومان کردە ئیشەکەی بۆ کردینە ڕاستە کات خۆ گرفتە بوو لە پرۆژە ئاوی بەخاڕوان دوست پرۆژە بوو کەلاوە بوو ئێستا پرۆژەکی ستانداری نیمچە سەردەمیە بەڕاستی ینی ناکرێ برێن خەڵک لە ڕوان برێ ئەو پیسە ئەم قسە گوناحە ئەمە هەڵبەستراوە ئەمە دوورە لە ڕاستی ئەمن مەسوولم لە قسەی خاڵ خۆم ئەو سەرچاوی بڵێ سەرچاوی پرۆژەی ئاوەکان ئەگەڕێتەوە بۆ ساڵێک ئەوەیە گاتە ماڵەکان. ئوستاز دوو دوو سەرچاومان ئاو ئاوی پرۆژە ئاوی بێخاڕ وانزمانەی پرۆژە ئاوی مێگریشمان هەیە باشە ئەمە ڕۆژانە 15000 متر مکعب واتە سێزدە ئەمە ئاو هەر تەوزیعەکەن لە ڕەواندز باش ڕاستە گرفتەیە من ئێستا توانم گرفتەکانیش بەر ئەوەی کە هاوڵاتی باس بکەم نەتوانم دەستنیشانی بۆ نمونە فەرموو. بۆ نمونە گەڕەکی نەورەز ئەمە گرفتمان هەیە بەس ئایا گرفت ئەمەین یا گەڕەک بەخۆیتی چۆن چۆن ئەمە لە ڕەواندز 120 قفل ئاومان هەیە زۆربەی هەرە زۆری قفلەکان لە گەڕەکی نەورۆزن 24 قفلمان لە گەڕەکی نەورۆز هەیە گەڕەکی نەورۆز لە لای ئێمە 600 ئیشتراکی 600 ئیشتراکی ئاوە تەوزیعی سا 24 قفل کراوە یعنی کەواتە 23 قفل 23 قفل قەپات بکرێت یەک قفل ئاو لەبۆی بکرێتەوە گەڕەکیشمان هەیە لە شەهیدان 280 ماڵە بێ قفل ئاوە درێ 280 ماڵ بێ قفلات کەواتە سەرپێچەکە ئەمە نین سەرپێچەکە هاوڵاتێکە بەخۆیە باشە کاری ئێوە نییە ڕێکی بخەنەوە بەدەیان سەرپێچی لەسەر ئاوەکە لە گەڕەکی نەورۆز بەرێ کاری ئێوە نییە ئیجرائات بکەن و ئەمە ڕێکخەنەوە ئیجرائات نارێن نەکراوە ئیجرائات بەرزش کرایتەوە بەڵام ڕۆژانە ئەمە هەردووارە ئەبیتەوە پرۆژەی ئاوی مێگرمان ڕۆژانە زیاتر لە 1500 متر مکعب ئاومان لە بۆ دێت بایگرافیت دێت ئەوەشیان لە پرۆژەی لە سەرچاوەکەوە پاکە بەڵام کە ئەگاتە ماڵانی شەر پاکە هەر بە پاکی ئەڕوات ئەتوانن دوای بەرنامەکە تەسویر بکەن لەگەڵتان دێم مەسورم لە قسەیانی خۆم پرۆژەمان لە بۆ کرا بە 160 هزار دۆلار پرۆژەی شنەبای یابانی گەڕەکی شۆڕش ئاومان هەموو گۆڕیە یعنی هەندێک ئەگۆترێ واتە لە واتە لە ڕواندز هیچ شوێنێک نییە کە ئاوی نەبێت هەموو ئاوی هەیە هەموو نا ئاوکڕینەکە چییە ئاو کڕین خەلکە کە ئاو ئەکرێت خەلکە کە ئاو ئەکرێت ئەمە مەسول نین لە ئاوکردنەکەی ڕاستە ڕەنگە زیاتر ئاو سەرفەکات دومین ئەمە پرۆسەی چۆن زیاتر چۆن زیاتر ئاو کاکە باخچەی هەیە فەرمۆستات و بەناو ڕوانزدا تێپەڕیت پەلکەدارێکی وشکم ببینە لەو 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 ڕوانزە بەقەدەر شەقڵاوە داروباری هەیە ئەو ئەوە لەچێت دەچێت ئەو باخچان سپاسانەکەم کاک یادگار ئەگەر باسی پەلکەدار کرد بۆی وردە وردە بچمە لای کاکە بەڵێ ئەخنا یانی نارێن ئەمە گرفتمان نییە، نارێن ئەمە کێشەمان نییە، دەبین چەندین پرۆژە، چەندین دەرخستە ئەو لە سەروی خۆمانە. بۆ نمونە ئێستا لە گوندی گەرویان تازە یعنی دوو مانگە 174 میلیۆن لە بۆی جێبەجێ کرا شەبەکەی کامل و دوو حوزی لە بۆ دروست کرا غەتاسی لێ باداندراوە ئەدی هەموو ئیشی نەکرا لە بۆ ڕواندز واتە خەڵکاڵێت کێشە لە ئاو هەیە غەدرتان لەکەن نەک غەدر حەقی خۆیتی کە برێ کە داوای حەق خۆی بکا مافی خۆی بکا بەس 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 با بالمقابلیش با بتوانی دەست بە ئاوەکە بگرن نەچی چوار خەت بدزێت ئەمە یەک ئاومان دایتێ باشە ئێوە تا ئێستا نەتانتوانی بێوە چارەسەر بکەن جەنابتان چەند ساڵە و پۆستەتان هەیە والله من زیاتر لە یەکەمی ڕۆژی دایرەی سەر لە دایرەی ئاوم 27 ساڵێکە بێت زیاتریش باشە واتە ئەزانن کێشەکان چییە؟ بەڵێ ئەزان ئەتوان. پێش ئەوەی ڕووبا ئەزانی چییە؟ بۆ تا ئێستا لە ماوەی ئەو نزیکی سی ساڵەیە نەتتوانیوە چارەسەری کێشەی تەجاوز و پێشێلکاری لەسەر ئاوی ماڵان بکەن بۆ نەتانتوانیوە لە کوێ نەتانتوانیوە؟ کاکە کراوە نەبی نەکرابی بەس ئەو کێشانە دووبارە هەر ئەبنەوە خەڵکەکە هەر دیسانەکە دەست بە دەستبەرداری بۆڕێکە نابێت لەوێ کونەکە لەویسکە لەلایکە کونەکات یعنی ناکرێ یعنی خۆمە هەر ناکە هەر ماڵێک و بۆچی بۆچی بەدواداچوون ناکرێ بۆچی ئێمە کۆنتترۆل نەکراوە یعنی ئێوە هەر ڕێگری لێ بکەنەوە دەست پێکاتەوە مە چ منطقێکە خۆ لێرە حکوومەت هەیە دەوڵەت هەیە دام و دەستگاکان هەیە دەستگای پۆلیس هەیە شوێنەکان هەیە هاوکاری یەکترەکەن. کاک یادگار ئەمەی ڕوونکردنەوەیەک لەسەر کێشەی ئاوی ڕەواندز بدەم ئەو پرۆژەی کە ئێستا جێبەجێ کراوە چەندین ساڵ بوو ڕەواندز ئەو کێشەی هەبوو تەسفیاتی ئاو نەبوو کۆمپاکت نەبوو بەڵام UNDP بەو پارەیە کە ئێستا هات 2 ملیۆن و 800 هەزار دۆلارە ئەو پرۆژەمان جێبەجێ کرد کە کێشەی ئاو ئەڵێن هەیە بەڵێ هێندێک گەڕەکمان هەیە ئێمە شەبەکەی نییە ئێمە ئاویان بۆ دەکڕین ئاوەکە بەڵێ جا من ئەمەی ڕوونکردنەوە زیاتر بدەم کاک تۆفیق وتی بەو شێوەیە نییە قسەکەی منیش زۆر بە وازحی ئەوەیە کە هەندێک گەڕەک هەیە لە سەرچاوەوە ئاویان پاکە بەڵام کاگاتە ماڵان پاک نییە هەندێک گەڕەک هەیە تا ئێستا ئەبێ لە ڕێگەی تانکەرەوە ئاویان بۆ بکڕدرێت. جا من ئەوە بە جەنابت بڵێم ئێمە ئەو پرۆژەی کە کراوە خەتێکیش بۆ دۆڵی ئاکۆیان هاتووە توانیمانە تا ئێرە بێنین بەڵام دۆڵی ئاکۆیان هێندێک شوێن هەیە ئاوی نییە ئێمە بە تانکەر بۆیان دەبەین لەناو ڕەواندز شوێنمان هەیە بە تانکەر ئاوی بۆ دەچێ ئێمە پێش ئێستاش ماوەی دوو هەفتەیەک دەبێت لەگەڵ وەزیری شارەوانی و پێشتری لەگەڵ وەزیرەکانی تر ئێمە قسەمان کردووە کە حەل تانکەر نییە وەرن بەرنامەتان هەبێ ئەو شوێنانەی کە پڕۆژەی کەمە پارەکەی کەمە وەرن ئەو پڕۆژەکە چاپ بکەنەوە. وەڵامی وتی ئێمە بەرنامەیە بە زووترین کات لیژنەیەک دەنێرین کاک ساسان وتی ئێمە لەگەڵ قایمقامەکان و ئیدارە دادەنیشین ئەو شوێنانەی کە پێویستە بە کولفەیەکی کەم چارەسەر دەکرێت بە چارەسەری دەکەین و ئەوەی کە پرۆژێکی زۆرە بۆ نمونە دۆڵی ئاکویان کە ئێمە خەتێکمان لە بێخاڵ بۆ هێناوە دەچێتەوێ بای 4 ملیاردە ئەوانە دەخەنە بەرنامەی پلانی کارکردنی خۆیان. زۆر سپاس هاوڵاتیانیش ئەوەیانەوێت کاکە چییە بە نسبەت گەشت و گوزارەوە با من بەو پرسیارە دەست پێ بکەم پاشان تێبینیەکانی خۆم مت پێڵم لەوەتەی جەنابتان ئەو پۆستەتان وەرگتووە ئەو ئاستەنگ و ڕێگریانە چی بوون هاتوونەتە پێشی کارەکانتان ڕێگر بوون لەوەی ئەو بەرنامە و پلان و ستراتیژەی هەتان بۆ جێبەجێی بکەن؟ زۆر سپاس کاک یادار بەخێر بێن. سپاس. من نزیکی دوو ساڵە لێرە دەست بەکار بووم بەڕاستی لەو ماوەی کە دەست بەکار بووم ئێمە تا ئێستانێکەش کارمەندی تەواومان بۆ دابین نەکراوە. تێگە ئێمە بنکەیەکی بچووکین لە چاو ئەوەی کە قەزای ڕواندز 80% شوێنە گەشتیارەکانی پارێزگای هەولێری لێیە بەڵام تا ئێستا بنکەیەکی بچووکی لێیە خۆی حەقی خۆی ئەوە بوو کە بەڕێوبەرایەتیەکی گەورەی گەشت و گوزاری لێبی بۆ ئێمە بتوانین ڕۆژانە تیمەکانمان لە گشت سەیرانگاکان بە شێوەیەکی باش بگەڕێن و بەدواداچون بۆ گلەی و گازندەی ئێستا تیمی تەواوتان نییە ئێستا ئێمە دەبێ ئیستیعانە بە بەڕێوبەرایەتی گەشت و گوزاری سۆران بکەین بۆی تیمان بۆ بنێرن خۆی سۆران ئەوەی خۆشی کێشەی هەیە. سۆرانیش ئێزا ئەوان ئێستا ئەمە بە خۆمان من خۆمم لەگەڵ مهندس معماریەک و بەردەستێکمان هەیە بنکەکەی گەشت و گوزار ڕواندز بریتیە لەو سێ نەفەرە سوپاس بۆ هەوڵ و هیمەتی جەنابی قایمقامیش کە ئەو دەوری باشێک بوو لە کردنەوەی ئەو بنکەیە ڕواندز لەوەتەی هەبووە شوێنێکی گەشتیاری و بەڵام تا ئێستا بنکەیەکی گەشتیاریش پێڕەوا نەدیترایە ساڵی 2017 مانگی هەشت ئەمری بنکەکەی دەرچوو ئیدی لەو فترەی کە بەڕاستی ئاستەنگیش زۆر بوون ینی تا ئێستا ئەمە ئۆتۆمبیلی خۆمان نەبووە تێگەر بە ئۆتۆمبیلی شخصی هات چۆمان کردو بەڵام تقریبنەوە لە یەکێکەوە گرێبەستی سیارەیان بۆ کردوینە باش و هەروەها لە کەمی میلاک و شتانەش کێشەمان هەیە باشە بە نسبەت پرۆژە گەشتیاریەکانی ئێرەوە یەکێکی دیکە لەو گلەیانەی بە من گەیشتۆتەوە ئەوەیە کە هاوکاری وەبەرهێنەران ناکرێت ئاسانکاریان بۆ ناکرێت بۆی بێن لێرە ئیستیسمار وەبەرهێنان بکەن بە تایبەت لە بواری کەرتی گەشت و گوزار وایە؟ کاک یادگار ئەو شتە ڕۆتینیاتی دەوائیر زۆرە بۆ نمونە لە وەبەرهێنان پێشتر ڕۆتینیاتێکی گەلک زۆر هەبوو وەبەرهێنمان هەبووە لێرە هەفت ساڵ خەریکی معاملەیەک بووە ئەو ساڵ موافقەکەی خۆی وەرگرتووە بەڵام ڕواندز بە کەرتە گەشتیاریەکەی ینی خەڵکێکی زۆر بژێوی ژیانی خۆی لێ دابینەکاتن حکوومەتیش کاری زۆر باشی کردو بۆ نمونە گەر ئەو دامە زۆری حکوومەت نەبا پرۆژەیەکی سەرکەوتوک و شنگلوانە وەکو تەلەفریکی چیاکۆڕک لێرە بوونی نەبوو بەڵام لە ئەنجامە لە ئەنجامە ئەمە تا ڕادەیەک پرۆژەی کەسین وایە پرۆژەی کەرتی تایبەتن بەڵام خەڵکی ڕواندز تەلەفۆن بۆ منەکەن ئەڵێت ئێبە ئەمە بێ بە دههزار بچینە ژوورەوە کە شوێنی خۆمان بۆ نمونە بۆ نمونە نا کۆڕێک شنگلبانە تازە تەماشێکە تەلەفریک بۆ خەڵکی بیانی و ئەوانەی کە لە دوور دههزارە بەڵام بۆ خەڵکی ڕواندز 6هزارە لەسەرەوەی مامسە زریانی شەوەی شنگلبانە خۆی لە حەدیقەکانی خواروو بە بەلاشە چونە ژووریش بەلاشە بەڵام هەند خەڵک دێ بۆ خۆی ڤێلا ئەگری ئەتوو بچی لە حەدیقەی پێش ڤێلە دابنیشی ئیسراحەتی خەڵک تێکەدە ئێ کابرا هاتێ 100 دلار بە یەک خانووە داتن حەدیقەکەشی ئەتوو بچی لێی داجر لێ دابنیشی لەبەر ئەوە پارە وەرەگیرێ بەڵام ئەگەر تو لەوێ دانەنیشی لە هەر شوێنێکی تر دابنیشی بەلاشە بە پارە نییە وێندە باشە بابەتێکی دیکە گەر زۆر بە کورتی وەڵامم بیتەوە بۆ نمونە خەڵکی ڕواندز، گەنجەکان کە هەلی کاریان وەکو پێویست نییە، گلەیی ئەوە ئەکەن ئەڵێن لە پرۆژە گەشتیارییەکانی ئێرە بە دەگمەن خەڵکی شارەکە نابینی. کاک یادگار ئێستا دەچینە بێ بۆ ئەمە نەکراوە بە مەرج ئێستا دەچینە بێخاڵ لە بێخاڵ ئەو ساڵ هاوینەکەی لەوانەیە زیاتر لە 200 گەنجی ڕواندز زیاتر کاریان کردووە لەوێندەر هەر لەگەڵ سەرەتای هاتنی مەوسمی گەشت و گوزار پڕۆژەی پانکی گەشتیاری شنگلبانە 40 هەڵی کاری بۆ خەڵکی ڕواندز. ئەمە کەم نییە بەراورد بە ژمارەی خەڵکەکە؟ ئاخر بەخۆی پڕۆژەکە ئیستیعابی ئەوەندە ئەکاتن خەڵکی کەش بەدایم بەڵام بۆ نموونە هەیە بەبێ ناوهێنانی پڕۆژە کارگە هەیە پڕۆژە هەیە پڕۆژەی گەورەن بەڵام ئەوترێت لە ناوچەکانی دیکەوە خەڵکی بۆ هێنرێت بۆ؟ شتی واش هەیە خەڵکی ڕواندز لێ ئیشەکاتن بەڵام لەوانەیە ئەوان پێویستیان بە خەڵکێک بیتن زمانزان بیتن شارەزا بی لە ئیشەکەی چونکە هەندێک شوێنمان هەیە ئێستا لە ڕووی گەشتیاریەوە هەندێک شوێنمان هەیە پێنج ئەستێرەن دەبێ ئەوە کەسێکی وای لێبێ شارەزا بێ هەم زمان بزانێ هەم ئەتەکێتی پێشوازی کردن لە خەڵک یعنی دیە ئەوەش کۆمەڵێک مەرج هەیە بەم قابلە خەڵک لێ وەرەگیرێت. لێرە چەند هۆتێلی تایە؟ لێرە ئێمە دوو فندەقمان هەیە فندەقێک لە بێخاڵ چەند ئەستێرن؟ ئەوەی بێخاڵ یەک ئەستێرەیە ئەوەی ڕوانزیش هەر یەک ئەستێرەیە. ئەمە پرسیارێک نییە بێ هەر خۆشت وەڵامی بیتەوە خۆی لە ڕواندز هۆتێل و مۆتێلی یەک ئەستێرە. کاک یادگار سەبەب چییە؟ خەڵک دێ زیاتر ئێمە سەردانی کەر دێ سەردانیکەر ڕۆژەکە دێ ئێوارە ئەگەڕێتەوە باشە کەواتە ئەمە گەشتیار نییە ینی بە ستانداردی گەشتیاری لە 24 کاتژمێر زیاتر لە ساڵێک کەمترە بێ بمێنێتەوە بەڵام تۆ شەوەکە نەمێنێتەوە تۆ بەڵام ئێمە شنگلبانەمان هەیە چیای کۆڕەشی گەشتیاریمان هەیە خەڵک دێن بۆ شوێنان زۆر ئەمینێنەوە ئێمە ئێستا ناحیەی وەرتێ بۆتە شوێنێکی زۆر بەناوبانگی گەشتیاری بەس لە فەترەی جەژن زیاتر لە 20 هزار گەشتیار لەوێ ماوەتەوە چوار شەو پێنج شەو هەیە هەفتەیەک لەوێ ماوەتەوە خۆی نەمانەوەی درێژایی ساڵە یان بەس لە خلالی جەژن بەس لە خلالی جەژن. لە سەرەتای ساڵ تا ئێستا نزیکی 750 هزار تا 800 هزار سەردانیکەر و نزیکی 8 هزار گەشتیاریش لێرە ماوەتەوە تخوا لەسەر ئەوەی کە گەشتیار لێرە نەماوەتەوە خۆی گەشتیار کە دێ دەبێت لێرە پارکێکی باشت هەبێ دەبێ مۆڵێکی باشت هەبێ تێگەی نەبوونی ئەو شتانەش ئێمە چیترە بێت چیترە بێت دەبێت و مۆڵت هەبێ دەبێت پارکت هەبێ یعنی ئەوانەی کە خەڵک بێن لێرە لێ بمێنێل و مۆتێلی ڕێک و پێکت هەبێ کافی باشت هەبێ چێشتخانەت هەبێ ئەکید وایە خۆی ئێمە لە ڕووی چێشتخانە و شوێنی مانەوە تا ئێستا یعنی استیعابی ئەو ئەو ڕێژەی هاتنی گەشتیارمان کردووە بەڵام بۆ بەڵام خەرەند بەو هەموو جوانیە شوێنێکی تیا خەڵک بچێت خەرەند وەک پێویست وەک پێویستانەکەم دێمەوە خزمەتان حتمما ئەوانەی کە باسمان کرد هەمووی کێشەیە و هیوادارین کە بگات جەنابی قایمقام بابەتێکی دیکە کە خەڵک باسیەکەڵێ زۆر جار کە خەڵک ئەوێ لەسەر عەرزی خۆشی پرۆژە بکات ڕێگری لێکرێت بۆ نمونە لەلایەن جەنابتەوە لەلایەن سەرۆکی شارەوانیەوە دەستی دەستی پێکری ئەوەندەی ڕۆتینات پێکەن بیریەچێتەوە بەنیازی چی بوو واز ئەهێنێ. کاک یادگار بەو شێوەیە نییە ئێمە خەڵکێک لە سنووری شارەوانی شارەوانیمان هەیە کە دێ داواکاری پێشکێش دەکات بە پێی خەریتە شوێنی سەکەنی دیاری کراوە ئەوان شارەوانی ڕێپێدان و شتەکان خۆیان ئەکەن لە دەرەوەی گوندەکانیش ئێمە لە گوندمان هەیە حەرەمی گوند دیاری کراوە هەر گوندێک حەرەمێکی هەیە ئێمە لە چوارچێوەی حەرەمەکە ڕێ بە هەموو هاوڵاتیەکی خۆمان ئەدەین و ئاسانکاریشی بۆ ئەکەین یانی هانتان داون بەڵێ بەڵێ بە ئاسانکاریەکان هەموو چین؟ شێوەیەک ئاسانکاریەکەی چیە تۆ حەرەمی گوندت هەیە لە حەرەمی گوند حەقت هەیە جێگای بدەین پێ ڕێی پێ بدەین کە خانووەکە بکات چی بەڵام بە نسبەت خەڵکێک نە هەیە باسی پرۆژاکەم باسی پرۆژاکەم باسی خانوو نا ناکەم. پرۆژەی وەبەرهێنان هەر کەسێک بێتە لای ئێمە بە عەکسەوە ئێمە زۆر هاوکاریشی دەکەین و دەبینن کە یانی چەند لێرەوە لەم مینبەرەوە هەر بەڵێ دەوڵەمەندێکی شارەکە بەڵێ هەیە دێت سنوورەکە هەیە بۆ ناوچەکە هەیە جوانکاری کوردستان هەیە شارەکە بێتە ئێرە مراجعەی ئێوە بکا ڕێکارەکانی خۆیان ئەنجام ئێوە بدەن هەموو هاوکارییەکی ئێمە ئەکەن؟ هاوکاری دەکەین بەڵێ بۆ جوانکردنی شارەکەیە بەڵام کۆمەڵی ڕێکاری یاسایی هەیە لە هەولێر ئەبێ ئەوانە جێبەجێ بکات ئێمە پاڵپشتی وەبەرهێنەران دەکەین بێن شارەکەمان جوان بکەن. باشە ڕێکارەکان ڕێکارن یا ڕێگرین؟ ئیتر ئەوە لەسەرێیە تۆ ئەتەوێ ئیستسمار بکەی هەموو بە تەعلیمات و بە یاسا دیاری کراوە خەڵ لە شارەوانی دەیەوێ بیکا شارەوانی تەعلیماتی تایبەت بە خۆی هەیە هەر کامی کۆمەڵە ڕێکاری خۆی هەیە ئێمە لە لای خۆمان وەکو ئیدارەی ڕەواندز هەر هاوڵاتیەکیش کە ڕۆژانە سەردانی ئێمە ئەکات ئێمە ناهێڵین چارەگێ تاخیر بێ لە داری خۆمان فەوری ئیشەکەی بۆ ئەکەین و بەڕێی ئەکەین بەڵام شتەکانی کە ئەمێنێتەوە لە سەروی ئێمەیە. باشە لێرە لەبەرەوەی ینی کاری زۆر نییە هاوڵاتیان زیاتر پشت بە کشتتوکاڵ دەبەستن پشت بە ئاژەڵداری دەبەستن و پشت بە گەشت و گوزار دەبەستن ئەو بەرهەمەشی کە لێرە بەناوبانگە پێم وابێت ترەیە ترێی ئێرە یان ئەوترێت بۆ سەوقات و بۆ دیاریش ئەبرێت ترێمان هەیە سێومان هەیە قەیسیمان برنجی ئاکرێ لە هەر کوێ باسیەکەی وترێ برنجی ئاکرێ بەڵام بە بازاڕگەرمی و بە بازاڕکردنی بۆچی بۆ نەکراوە؟ هێشتا جوتیارەکانتان ئەناڵێنن بەدەست ساغکردنەوەی بەرهەمەکانیان. خۆی ئەوە دەبێ وەزارەتی زراعە کشتوکاڵ بەرنامەی خۆی هەبێ بۆ ئەم شتانە ئێمە هەمهانگە بین لە هەموو هاوکاریکردنی ئەو هاوڵاتیانەی خۆمان ئێمە زۆر جار هەوڵمان داوە لە ڕێگای منەزەمات بێ لە ڕێی حکوومەت بەرزمان کردوێتەوە کە بێن معمەلات لێرە دروستکەن یا کارگە دروستکەن یا بتوانین هاوکاری جوتیارانی خۆمان بکەین بەڵام دەبێ وەزارەت بێتە سەرخات و بەرنامەی هەبێ بۆ هەموو کوردستان نەک تەنها ڕەواندز و لە ڕەواندز وەکو جەنابت باس کرد ئێمە ترێکمان هەیە ڕەنگە لە کوردستان ئەو ترێیە کەم بێت ترێی ڕەشمیری کە بەناوبانگە و جگە لەوە ئێمە گوێزمان هەیە تەماتەمان هەیە زۆر شی ترمان هەیە زۆر جار من لە ڕێی ڕێکخراوەکانی بیانیش داوام کردو کە چەند معاملێک لێرە بکرێتەوە بتوانین هەم خەڵکێکی پێ بخەینە سەر ئیش هەم بتوانێت بەرهەمانە لە دەست نەچێ بەڵام تا ئێستا سپاستانەکەم دێمەوە خزمەتتان کوێستان خان کاکە نەجات دیارە یەکێ لەو پرسیارانەی بۆ من هاتووە کە داوا کراوە ئاراستەی جەنابتانی بکەم ئەوەیە بۆ نمونە وەکو نمونەیەک هێناویانەتەوە ئەڵێن ئەم دۆخ و حاڵەتانە لە ینی لە گەڕەکی گەروی ناوڕزا لە گەڕوکی گەڕەکی بانزێوک هەیە ئەم دۆخە ئەنی خەڵکەیە وترێت چەند ساڵە فەرمانبەری ئەم حکوومەتە بۆ خزمەتی خەڵکی ئەم ناوچەیی کردووە ئێستا کە خانەنشین بووە ئەیەوێ خانووەکەی عەرزەکەی بک بە خانوو دەستە ڕاستی کراوە دەستە چەپی کراوە پشتیشی کراوە کەچی نایەڵنەوە بیکات هیچ ئەساسی نییە ئەگەر ئەساسی هەبوو من تەسلیمی دەستم کرد ئێوە ڕێگەی پێدەن ئەگەر شوێنەکە گونجاو بێتن تەجاوز نەبیتن ئەمە ڕێگە پێدەن ڕاست و چەپی کردبێتی یادگار چۆنە بێ ناوەڕاستەکە تەجاوز ئەوە نابیتە بەڵگە لەسەرەوەی ئەبێ ئەویش بیکاتن بۆچی بیکاتن پێشتر تەجاوز کرایتە سەر ئەو شوێنە باشە ئەوە بۆ مانە نا ئێمە درێژە پێدەری تەجاوز بین نەخێر باشە ئەگەر شوێنەکە سەکەنی بێتن بۆ نمونە نەخشە کەرتی بێتن یا لە ناو نەخشەی بنەڕەتی بێتن ئێمە هیچ ڕێگریەک ناکەین بە پێچەوانەوە واتە ئەگەر ئەو کەسە مراجعەی ئێوەی کرد و کارەکەی یاسایی بوو ئێوە ڕێگری لێ ناکەن ئەبەدەن شتی وا ناتوانین ڕێگری بکەین. هەر ناتوانین ئێمە چۆن ئەتوانی تۆ ڕێگری لە شتێکی قانونی بکەیت ئەگەر هاتوو تاپۆی هەبیتن یان شوێنەکە بە خۆتەزانی لێرە کێشەی تاپۆ کێشەیەکی زۆر کۆنە کێشەکە کۆنە بەڵام ئیشی لەسەر کراوە ئێستانێکە ئیشی لەسەر کراوە خەریکە ینی ئەمەل هەیە هیوا هەیە کە چارەسەر بێ و کێشەیە بەڵێ بەڵێ ئەمەل هەیە ئەمەکەی هاوڵاتیانی تر بەدەست ئەم کێشەیەوە ناناڵێن وەڵای من تەسەوڕەکەم بۆ ماوەی ساڵێکی تر خەڵاس بیتن ئەم بابەتە مشکلەی تاپۆمان نەمێنێت باشە کاکە نەجات سەبارەت بە هەماهەنگیەوە لەگەڵ ینی فەرمانگە جیاوازەکان تا چەندە هەماهەنگیتان هەیە لە چارەسەرکردنی کێشەی هاوڵاتیان ینی بۆ نمونەوەی پەیوەستە بە کاکە چیاوەیەوە زۆر نزیکن لە یەکەوە ئیشەکانتان تا چەندە هەماهەنگیتان هەبووە بۆ ئەوەی ینی من دووبارەیەکەمەوە ئێرە ناوچەیەکی ئێجگار جوان و لەبارە زۆر شوێنێکی تایبەتە هاوڵاتیانی ئێرە بێن نازیان هەبێ بەڵام ڕێژەی سەوزایی وەکو پێویست نییە هێشتا. وایە؟ بەخۆی کاک یادگار قسەکە تەواوەوە ئەمەش تێبینین لەسەر بابەتی هەیە بەڵام کێشەک هەیە لە قانونی بەلەدیات یعنی ئەو دەسەڵاتانە بە تەواوی شۆڕ نەکراینەوە بۆ خوارەوە ئێمە دایمەن تاکیدن کردیتەوە هیوادارین لەو کابینی ئەم بابەتە چارەسەر بکرێتن یعنی نەبوونی دەسەڵاتی سەرۆک شارەوانی نەبوونی میزانیەکی پێویست لە بەردەستی سەرۆکی شارەوانی یان لە بەردەستی سەرۆکی یەکەی ئیداری کە جەنابی قایمقامە گرفتی بۆ ئێمە بۆ هەمان دروست کردووە. لا مەرکەزیەکە دیسان بۆ ئێوەش کێشەی دروست بۆ ئێمە کێشەی هەرە گەورەی کە بەڵێ بەڵێ ئەوە کێشەی هەرە گەورەیە ناکرێت تۆ بە مانگ بە دوای نووسراوێکەوە بی تا موافقەی شتێک دینیەوە ئەویش بە بڕە پارەیەکی کەم ئەگەر ئێمە خەڵک چاوەڕێیە تۆ شتی زیاتری بۆ بکەیت ینی موافقەتی لەسەر بکەیت تۆ شەبێت چاوەڕێ چاوەڕێ بکەی موافقە وەربگری موافقەتی موافقە وەربگری بە دەیان فلتەر بەنسبەتەوە مەهنجێ باسەکەی من وەکو سەرۆکی شارەوانی هەماهەنگیم لەگەڵ سەرجەم دام و دەزگاکانی قەزای ڕواندز زۆر باشە و برادەرانش هەموویان ئەزانن هەر داواکاری لە بینینی خەڵک لە بینینی هاوڵاتیان خەڵک ئەبینن سەردانی ناوچە جیاوازەکانەکەن بزانن کێشەکان چییە کاک یادگار ئێمە لەو یان لە پلانتانە لێرە بە دوا سەردان کاک یادگار ئێمە پێشتریش یانی من لە خەڵک جیاواز نەبووم قەت من هەر وەکو هاوڵاتێکی ئاسایە و برادەران ئەزانن من ڕۆژانە دیارە ئەم پرسیارە من ڕووبەڕووی جەنابتێکم و بەڵام بۆ هەموویانە من وەکو سەرۆکی شارەوانی ڕۆژانە لە ناو خەڵکم لە ناو معاناتی خەڵکم سپاس دەرکەیمیش قەت قەپات نەکرا هەر کە زۆر زۆر سپاستان ئەکەم هاوڕێیانم پێمەڵێن بەشی بەشی ناو پاسەکەمان کۆتایی هات ئەچین ئیتر کێ پێی خۆش بوو چایەکی گەرم و کێش پێی خۆش بوو شتێکی سارد دەخۆینەوە و ئەو کات ئەو هاوڵاتیە بەڕێزانەش قسەکانی بەس کاک ئێدار خۆش بوو لەوەش مەجالت دابایە کە ئێمە ئەوەی بەچاوان باسی هاوڵاتیانت کرد. بەچاو بەسەر چاو. بەڵێ ئەزیزان دووبارە سڵاوتان لێبێت هاتوینەتە ناوچەیەکی گەشتیاری دیار و بەناوبانگی ڕواندز لە بێخاڵین لەگەڵ میوانەکانم لەم بەشەیە کۆمەڵێک هاوڵاتی شارەکە قسەی خۆیان ئەکەن لێرەوە دەست پێ ئەکەین لە مامۆستا ئاوارەوە فەرموو مامۆستا مایکەکە گەر بگری بەدەستەوە و قسەکانت بکە. تەبعەن من ئەمەوێ سەرەتا لە شوێنی کارکردنی خۆمەوە دەست پێ بکەم کە هەموومان ئەزانین پەیمانگای هونەرە جوانەکانی ڕواندز تاکە پەیمانگایە لە سنووری پارێزگای هەولێر کە جیا لە پەیمانگای هونەرە جوانەکانی ڕواندز لە قەزا و ناحیەکانە لەسەر ئاستی ئەم سنوورەیە تاکە پەیمانگایە بەڵام بێگومان چێسەر خان کە لێرە وجودی هەیە ئەزانێت موئەسسەیەکی گەورەی هونەری وەکو پەیمانگای هونەرە جوانەکانی ڕواندز ئێمە ئەزانین لەوانەیە ئەمساڵ تووشی ڕووخان ببێت یانی لە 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 منیش گەیشتۆتەوە کە بیناکە زۆر ناشایستەیە. زۆر نەگونجاوە جیا لە لە بەڕاستەکەی لە میلاکات و کۆمەڵێک کێشەی ترە کاک یادگار ئێمە بەڕاستی لەگەڵ ڕێزما بۆ چێسان خان من لە دڵسۆزی ئەو کەم ناکەمەوە ئەوەی توانی بێتی ئەو درێخی نەکردووە بەڵام بەڕاستی بانگەواز ئەکەم بۆ هەموو خەمخۆران و دڵسۆزان ئەوانەی ڕۆژێک لەم شارەش ماونەتەوە تکایە با فریای ڕواندز بکەوین ڕواندز بەڕاستی بەڕاستی خەریکە ئەگەڕێتەوە بۆ بۆ دواوە یانی کاک یادگار ئێمە ئەو کێشانەی باسیەکەین بۆ نمونە بینای پەیمانگای هونەرە جوانەکانی ڕواندز ئەمە ئەمە پێش ئەوەی قەیران دەست پێ بکات دیارە ژمارە نووسراوی ئەنجومەنی وەزیران 27 11 ئەوە نووسراوە و واژۆی دکتۆر نوری کە ئەو 27 11 27 حوتی سێ 2011 ئەمە. بڕیاری دروستکردنی بینای بۆ دەرچووە لە 2011 کەواتە پێش قەیرانەکان بووە بەداخەوە ئێستاش مامۆستا نەجات وەکو سەرۆکی شارەوانی ئاگادارە مەسەلەن شوێنیشی بۆ دیاری کراوە لە شارەوانیش بەلێ دیای ئەوە دیارە ئێمە ئەو چەند ساڵەیە کاک یادگار خۆت ئەزانی کۆمەڵێک دەرچووی پەیمانگامان هەیە بەداخەوە هەمویان هەمویان تەخەروجیان کردووە لە شوێنی کە لە بواری خۆیانە کار ئەکەن کە وەزیفە و ئیشی ئەوان نییە مەسەلەن دوای ئەوە من ئەگەڕێمەوە سەر چالاکیەکان بەداخەوە ئەم شارە چەندین ساڵە ئێمە داوا ئەکەین ڤیستیڤاڵ بکرێ کەس جوابمان ناداتەوە کاک یادگار من بە بەڵگە و دیکۆمێنت قسە ئەکەم ئەمە نووسراوی ئێمەیە کە لە 2017 وە بۆ بەڕێوبەرایەتی گشتی ڕۆشنبیری نووسیومانە بەداخەوە کەس گوێت لێ ناگری یانی تەسەوڕ بکە بۆ ڤیستیڤاڵێکی گەورەی سەرتاسەری کوردستان ئێمە تەنها یەک ملیۆنمان ویستووە کەس جوابی نەداینەوە یانی ئەوە کوێستان خان خۆم پەیوەندیشم پێوە کردووە وتومە کێشەوە ئێوەمانێ لە ڕێی کەرتی تایبەتەوە کۆمەڵێک پێداویستەکانمان دابین کردووە ئەوانی تر جواب نەدرایتەوە کاک یادگار ئێمە ئێستا لە پەیمانگا کۆمەڵێک تابلۆمان هەیە کۆمەڵێک کاری بەرهەمی دەستی قوتابیان و مامۆستایان هەیە ئەم شارە تا ئێستا گەلەریەکی هونەری لێ نیە. زۆر سوپاس مامۆستا. مایکەکە بدەن بە من دەستەکانتان خۆش بێت. زۆر بەخێر بێن. من بەڕاستی نازانم لە کوێوە کەموکورتیەکان و مهانەتەکانی خەڵکی ڕواندز و ڕواندز باس بکەم بەڕاستی کوێستان خان باسی هەندێک شتی کرد گوتی ئەمانە بەڕاستی من من و خەڵکی ڕواندز ئەو قەناعەتەمان لە دروست بوو هەموو ئەو شتانەی کە باس دەکرێن نووسینی سەر کاغەزن هیچ تر نین کۆمەڵێک پرۆژەی باس کرد بەڵام بەڕاستی من دڵم پێی خۆش نییە دڵم ئاو ناخواتە لەوانە بۆ؟ ئەو بەڵێنانەی لە ڕواندز بە ڕواندز و ڕواندزییەکان دراون لە دەسەڵات یەک لە دوایەکەکان لە حکومەت لە کابینە یەک لە دوایەکەکان لە قایمقامە یەک لە دوایەکەکان بە کورتی باسیان ئەکەم بە ناحیە ڕواندز لە تاکە قەزا قەزایەکە تەنها یەک ناحیەیە ئەویش خەڵ ناحیەی وەرتەیە خەڵک بە دڵسۆزی خۆی و بە ئازایەتی خۆی و بە هیمەتی خۆی بەڕاستی کردویەتی بە ناحیە ناحیە بڕیار وابوو ئاکۆیان و بەرزێوە بکرێ بە ناحیە بەڵام بەداخەوە نازانم بە چ هۆکارێک نەکرا نەکرا. بنکەی تەندروستی گەروێ ڕەزان و کانیەقۆڕ کە بڕیار بوو دروست بکرێ نەکرا. بەنداوێکی گەورە لە ڕواندز بڕیار بوو بکرێ نەکرا. لەبەر ئەو قسانەی کوێستان خانە باس نەکەمەوە کە ئەڵێ ئەو پڕۆژانە بەنیازن بکرێن. هێڵی ئاوی ڕواندز دۆڵی ئاکۆیان لە دوهەزارەوە لە ساڵی 2000 ئەوەندەی من بیرم بێت ئەڵێن هێڵی ئاوی دۆڵاکۆ ڕواندز جێبەجێ ئەکرێت لە کاتێکدا ئاوی ڕواندز ئەگاتە سرێشمە ئەگاتە سۆران ئەگاتە باڵەکیان بەڵام بەداخەوە ناگاتە خەڵکی دۆڵاکۆ نازانم بۆ بەڕاستی ڕواندز وێرانەیە. بڕیار وابوو ساردخانەیەک بۆ پاراستنی بەروبوومە خۆماڵییەکانی ئەو سنوورە بکرێتەوە لە دۆڵی ئاکۆیان بەتایبەتی بۆ ترێ بۆ ئەوەی جوتیارەکانمان لە کاتی پێگەشتنی بەروبوومە خۆماڵییەکانیان زیانیان بەرنەکەوێت، نەکرا. نازانم بۆ نەکرا. کاک یادگار، یاریگایەکی نێودەوڵەتی لە ڕواندز کراوەتەوە زیاتر لە یەک ملیارد دیناری تێچووە، ئێستانێکە بۆتە چی؟ قەناعەتەکەی بۆ چی؟ بۆ بە گەوڕی بزن و مەڕ و مانگاکانی ئەو سنوورە. زۆر سوپاستان ئەکەم. فەرموو قوربان. پێشەکی بەخێرهاتنتان ئەکەم. پێم سەیرە کە خەڵک بە عام گلەیی لە خۆی ناکا بەڵام لە حکومەت ئەکا. یانی ئێستا مە وەکو هاوڵاتی ئەگەر بێین یەک یەک بچینە دوو قسەی عەق ڕەقە بەڵام ئەمن گوێ بە قسە نادەم هەموو خەڵکیش ئەمنە ناسی قسەی عەق ئەکەم ئەگەر لێپرسراو بێ یا لێ شتێک کەسێکی ئیعتیادی بێ. باشە گەر بێین باسی ژینگەی بکەین مدیری شارەوانی ئەرێ دەبەی فڕێدا مدیری شارەوانی ئەرێ کارتۆن فڕێدا مدیری شارەوانی ئەرێ ژینگە پیسکە ئەگەر خەلکێکی لای دەهات فرێیدا ئەگە من هەرم گرتەوە کەواتە شارەکەمان خاوێنە کەواتە بەڕاستی نەک ئەوەی برێن حکوومەتیش تاوانبار نیە بە قەیس خۆی بەڵام ئەمن ئەو ئەو هەموو سوودی هەیە بۆ هاوڵاتیانی ئاسایی؟ چۆن سوودی نییە؟ ئێ ئێستا کە ئەو مەتعەمە بەچی بەڕێچێ گا گا ئەو خەڵکە نەیەت یانی ئەدی ئەو دوکاندارانە چۆن یان بژێوی ژیانیان دابینەکەن ئەدی ئەو هەموو شاگردە کە لە مەتعەمەکانە ئەدی کو ئیستفادەی نیە کەواتە ئەمن یەک شتم هەیە ئەبی حکوومەت و خەڵک لێک جودا کەیەوە بە نسبەت بێنە سەر کارەبا بڕۆ ئەو دۆراکۆی هەموو هەموو هەمووتان دەزانن باشە لۆ ئەمە یەک گلۆپ داناگرسێن فەرموو تەماشای کە یان ئێستا لە پێش چاویتت چەند گلۆپ داگیرساوە یانی خەتای حکومەتە کارەبا نیە؟ خەتای حکومەت نیە حکومەت کەم تەرخەمی نیە هەمووی خەڵکە وایە؟ بەڵام خەڵک بە دەرەجە زیاتر بەڕای من بەرام ئەگەر شتێکیت کەی کە بەڕاستی من وەکو مامۆستا مدیرم مدیری قوتابخانەیەکم قوتابخانەکەمان لەناو بازاڕە یانی ئەگەر بێت ئەو قوتابخانەیەک تێک بدرێت پیاکم پێشنیارم بۆ وەزیر حکومەت. لەوانەیە سەت مەتر واجهەی بی لەسەر جادەی رەئیسی دوکاندا دەبێتە دوکان والداتێکی باش بۆ پەروەردە و بنەکەی دەبێتە ژێر زەمین. سوپاستان ئەکەم من هیچ ناڵێم لە قسەکان نامانەوێ با لەوێ بێ. کاکە من ئەوەم لە هەر لە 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 تەواوکردنی قسەکانتە باسی شوقەکان و باسی تاپۆش بکەی. بەنسبەت کشتوکاڵی لەم سنوورە من ئەوەم ئاماژە پێ نەکرد ئێمە ساڵانە لەلایەن بەڕێوەبەرایەتی چاککردنەوەی ڕێگاوبان زۆر جار ڕەز و باغی هاوڵاتیان بۆیان پاکەینەوە لە هەموو گوندەکان بەبێ فەرق و جیاوازی و هەروەها لەلایەن ڕێکخراوی GIZ کە زۆر جار دێنە ئێرە و خودی خەڵکی گوندەکان سوودمەند دەبن هەڵەسن بە پاککردنەوەی گوندەکانیان جۆگەکانی ئاودێری ئەمانە هەموو ئیشی لەسەر کراوە بەنسبەت شوقەکان ئێمە شوقەکان لە ڕەواندز سەدا شەستی تەواو بووە ئەو شوقانە. ئەوەی ماوەتەوە کێ تەواوی ئەکا؟ بەڵێ ئەوەی ماوەتەوە ئێستا بە حوکمی ئەوەی کە ئەو پارەیە نەبوو وەزعی دارایی وای لێهات کە مقاول وازی لێ بێنێ لێرە وەزارەتی ئاوەدانکردنەوە عەقدەکەی لەگەڵ بەڵێندەر هەڵوەشاندۆتەوە و ئێستا ئەبێ بەدواداچوونیشمان بۆ کردووە بەڕ ئاوەدانکردنەوە وەزارەتی ئاوەدانکردنەوە بودجەیەکی تەرخان کا یا دەرخستێکی تر بکات و بۆ ئەوەی بتوانن ئەم شوقانە تەواو بکرێت لە ڕەواندز کە واتە زۆریش تەواو پێویستە ئەکرێت. ئەوان ئەبێ بەر لە بەرنامەی باشە خۆیان داینێن. کورت و پوخت بەڵێ. بە کۆ وەڵامی ئەو شتانە کە بەڵێ. خرانە ڕوو یانی هەر لە ئەو قسانەی پەیمانگاوە. هونەرە جوانەکان و پەیمانگا و نەبوونی بینا و دەرچووان بەڵێ. و نەبوونی چالاکی و ئەوەی پێویستیان بە بەڵێ. ملیۆنێک بوو و چی و چی وەلحاسڵ بەڵێ. هەمووی. تەبعەن بە نسبەت پەیمانگا هەقی خۆیانە کە بینایەک بکرێ ئێمە بەدواداچوونمان کردووە بەڵام وەکوو ئەڵێین وەزعی دارایەکە وای کردووە ئەو چەند ساڵەی کە من لێرە دەست بەکار بووم سێ ساڵە لە وەزعەدا بودجەیەک نەبووە کە بیناکەیان بۆ تەواو بکرێت بەڵام ئێمە بەڵام ئەو ئەڵێ لە 2011 ەوە موافەقەت بەڵێ کراوە. پێش ئەوە من مەسئول نیم لێرە ئێوە نەبووم. نەتانزانی ئەو پارە چی بەسەر هاتووە کە سەرف کراوە کە دانراوە بۆی؟ ئێمە تەنها متابە نەکراوە ئەو شتە نەکراوە یانی بودجەیەکی بۆ تەرخان نەکراوە بەو یانی شێوەیە تەنها تەنها کاغەزێک بۆ موافەقەت حکوومەت دەری تەنها کردووە و تەواو؟ تەنها پەسەندکردن بووە تەنها پەسەندکردن بووە بەڵێ تەنها پەسەندکردنە کاتێک پڕۆژێک دەکرێت کە ئیحالەی بەڵێندەر بکرێ و بێ دەست بە ئیشەکە بکات. باشە. بەنسبەت ڤیستیڤاڵات نەخێر ئێمە ساڵی یەکەم کە من لێرە ڤیستیڤاڵێکی گەورەمان دانا ئەوان هاوکاری ئێمەیان کرد و یارمەتیەکی باشیش دراون بەڵێ ئەوەی پێمان کرابێ هاوکاریمان کردوون لە ڕێی پارێزگاوە داوای کەلوپەلیان کردووە بۆمان دابین کردوون حەسەب لە تموحی ئێمە جانێ بەڵام ئەوەی پێمان کرابێ ئێمە هاوکاری پەیمانگەی هونەر جوانەکانمان کردووە و هاوکاریشیان دەکەین بەردەوام. بەنسبەت نەخۆشخانەی ڕەواندز بەڵێ نەخۆشنخانەی ڕەواندز ئێمە زۆر بەدواداچوونمان کردووە لە 2013 بەردی بناغەی نەخۆشخانەیەکی 50 قەڵەوێرەیی لە ڕەواندز دانراوە بەڵام بە حوکمی وەزعی دارایەکە تەواو نەکراوە، ئێمە لە گەڵ دەستبەکاربوونی کابینەی تازە ئێمە سەردانی زۆربەی وەزیرەکانمان کردووە هەر کامی بە پێی پێداویستی مەسەن تەندروستی لە بواری تەندروستی بە وەزیری تەندروستی ئاوەدانکردنەوە وەزیری ئاوەدانکردنەوە هەموویان وەزیری شارەوانی ئاگادار کراوەتەوە کە ئەوە پێداویستیەکانی ئێمەن و نەخۆشخانەکەش ئێمە سەردانی دکتۆر سامانمان پێشتر کردووە و ئێستاش ئەیکەین. ئەوەی یاریگا نێودەوڵەتیەکە چی؟ ئەڵێ یانی خۆی ئەڵێ ئەڵێ بووە بە گەوڕ. یاریگای نێودەوڵەتی زۆر لەمێژە دروست کراوە ئەگەڕێتەوە بۆ 15 ساڵێک پێش ئێستا ڕەنگە ئێمە هاتووین لەگەڵ وەزعی دارایی ئێمە دەرخستەمان بۆ کردووە جارێکی تر داوامان کردووە کە لە سەرووی ئێمە ئیشی لەسەر بکرێت داهاتوو بتوانین ئەو یاریگایە سپاستان نۆژەن ئەکەم بکەینەوە. سپاستان ئەکەم فەرموو. ئەگەر دەرفەتە بوو بۆ تاپۆکە دێمەوە لات ئەگەر دەرفەتە بوو فەرموو کاک نەجات. بە نسبەت 164 پارچە پارچە زەویەکە ئەوەی پارچە شەهیدان. زەویەکەی کە بۆ شەهیدان تەرخان کراوە تەبعەن ئەوەی ساڵی 2010 ە بۆ ئاگاداری جەنابتان ئەمرەکەی فەرمانی وزارەکان ساڵی 2010 و پێشیمیش چەندین جار هەوڵدراوە کە ئەو شوێنەی بۆیان تەرخان کراوە بەسەریان دابەش بکرێت بەڵام من لە ناو پاسەکەش ئیشارەتم پێدا ئێمە لە ڕواندز کێشەی موڵکداریمان هەیە ئەو شوێنانەی کە دیاری کراون بۆیان خەڵکەک لە ڕووی عەشائیریەوە خۆیان بە ساحێبی ئەو زەویانە ئەزانن یانی ئەو کێشە ئەگەڕێتەوە بۆ ساڵی. واتە ئەوە ئەگەر تەسویە بکرێ و یەکلا بکرێتەوە پارچە ئەگەر یەک زەویەکان دابەش ئەکرێن؟ بە دڵنیایی بە باش دڵنیایی. کاکە چیا بە نسبەت ئێوەوە یانی پێم خۆشە کۆتا پەیامی خۆتان بڵێن چونکە کاتم نەماوە بۆ پرسیار. کاک یادگار هیوادارم حکومەتی نوێ ئیهتیمامێکی زۆر بە شوێنە گەشتیاریەکان بدا بە تایبەتی فەرق و جیاوازی بکرێت لە نێوان شوێنێک کە ڕێژەیەکی زۆری گەشتیار سەردانی ئەکا و لەگەڵ شوێنێک کە ئەسڵەن گەشتیاری پێ نازانێت ئەو شوێنانە بۆ نمونە سنووری قەزای ڕواندز شوێنێکی گەشتیاریە ناکرێ دانیشتوانی ڕواندز 30هزار کەسێک بێتن ڕۆژانە ئێمە 10هزار خەڵک میوانی ئەم شارەیە دەبێت جادەکەی بایی ئەوەی هەبیتن ئەو میوانانە پێیدا دەستەی بچن. گەشتوگوزاری هەرێم لە بەبازاڕکردن و تەسویق و مارکیتین بۆ ناوچە گەشتیارییەکان تا چەندە لای لە ئێوە کردۆتەوە؟ خۆی لە ساڵی 2014 ئەو کاتەی کە پارە هەبوو چەندین بڕۆشەر و نامیلکە و ئەو شتانەیان چاپ کردووە، بەشداری چەندین پیشەنگایان کردووە، بەڵام لەگەر ئەو قەیرانانە ئەو شتانەش نەما. بۆیە پێویستە بەڕاستی ئێستا ئیهتیمامێکی زۆر بە شوێنە گەشتیاریەکان بدرێت، کارەبای چا بکرێ، ڕێگاوبانی چا بکرێ، ئێمە لە ڕواندز کێشەی موڵکی موڵکداری زەویمان هەیە کاک یادگار لە بێخاڵ لە نزیک 6565 دۆنم زەوی تەنها 7000 مەتری بەناو سیاح هەیە. ما باقی عاردەکەیت کە هەمووی بە ناو مالیەیە ئێجا لە هەموو شوێنەکانی تریش ئەو کێشەیە هەیە بۆیە پێویستە حکومەت ئاوڕێکی جدی لە کەرتی گەشتیاری بداتەوە وەروا پێشم باشە هەموو وەزارەتەکان ئیشی خۆیان بکەن بۆنمونە جادە چاکردن ئیشی گەشت و گوزار نیە وەزارەتی تایبەتمەندی هەیە کارەبا ئیشی من نیە. فەرموو کۆتا پەیامەکەی خۆت. سەبارەت بە قسەکانی مامۆستا سەبارەت بە دۆڵی ئاکۆیان یەک لە تموحەکانی مە لە دەرخستەکانی مە ئەوەیە کە ئاو بگەنە دۆڵی ئاکۆیان دەرخستمان بۆ کردیە بەڵام کولفەکەی بای چار ملیارە تا کوێستا جێبەجێ نەکرد ئومێدەوارین لە ڕێگای جەنابتان لە ڕێگای کەناڵی بەڕێزتانەوە ئەو جێبەجێ بکرێت. باشە باشە جەنابی بەڕێوەبەری پەروەردە ئێوە یانی کۆتا پەیامی خۆتان کە لەم بەرنامەیە بیگەیەنن چ بۆ هاوڵاتیانی شارەکە بێت لە بواری پەروەردە چ بۆ وەزارەت بێت. ئەمن زیاتر ئاراستەی حکومەت ئەکەم بەڕاستی داواکارم لە حکومەتی هەرێمی کوردستان جیاکاریەکی تەواو لە بۆ وزارەتی پەروەردە بکا چونکە وزارەتی پەروەردە بەردەوام لە نوێبوونەوەدایە وزارەتێکە بەردەوام لێی سەرفەکرێ هیچ داهاتێکی نایەتە سەرێ پێم باشە بە زووترین کات گرینگی بە وزارەتی پەروەردە بدرێتن لە هەموو ڕووێکەوە چونکی لە هەموو ڕووێکە وزارەتی پەروەردە پێویستی بەوەیە گرنگی پێ بدرێتن بە تایبەتی لە ڕووی بوونی کەلوپەل بەهۆی ئەوەی ئەو چوار ساڵەی کە قەیران بووە ئێستا هەموو قوتابخانەکان ئەوە نەک کە تەنها بە نسبەت پەروەردەی ڕوانزێ هەموو پەروەردەکانی کوردستان کێشەی کەموکوڕی هەیە لە ڕووی کەلوپەل کەلوپەل نییە قوتابخانەکان زۆربەی هەرە زۆریان بێ کەلوپەلن بێ بینایەنە ئێستا وەی لێ دێ لە هەندە قوتابخانە ببیتە سێدەوامی بەڕاستی یانی ئەگەر فریای دروستکردنی بینایە نەکەون داواکارم زۆر سوپاستان ئەکەم زۆر سوپاسی ئەو هاوڕێ بەڕێزانە ئەکەم زۆر سوپاس بۆ مامۆستا چنور زۆر سوپاس بۆ کاک تۆفیق زۆر سوپاس بۆ کوێستان خان بڕوات هەبێ کاتی تۆ زۆر کاتم پێدای کاتی کردوە پەیام نەماوە ئینشاڵڵا لە دەرفەتی ترە کوێستان خان کاک نەجات کاکە چیا زۆر زۆر سوپاستان ئەکەم دیارە کێشەکانی ڕواندز بەردەوامن و زۆرن کاری باش کراوە بەڵام هاوڵاتیان چاویان لەوەیە کە لە بواری بۆ نمونە بە نسبەت کارەباوە بە نسبەت گەشت و گوزارەوە بە نسبەت خزمەتگوزاری تەندروستیەوە زۆر بابەتی دیکەش زیاتر لایان لێ بکرێتەوە ڕێزی تەواوی هاوکارانم قبوڵ بکەن لێرە ئێمە دوا وێستگەی بەرنامەکەمانە تا بەرنامەیەکی دیکەی پاسی یادگار ئێوە و کوردستان لە ئەمانەتی خوادا بن خواتان لەگەڵ.